هەرچەندە هەرێمی کوردستان بەدەست نادادی و گەندەڵی و نەزانی لە بەڕێوەبردنەوە دەناڵێنێت، پارتی و یەکێتی بەردەوام سەرقاڵی دروێنەکردنی تەواوی کەرتە جیاوازەکانن بۆ ئەوەی بە ئاشتی حیزبیبوونی خۆیاندا بیبەن و مۆری دڵسۆزی بۆ بەرنامەکانی خۆیانی لێ بدەن. لە دوایین پێشهاتدا، مەڵبەندەکانی یەکێتی لە ڕانیە و هەڵەبجە بە ئاشکرا و لەنێو حەرەمی زانکۆ و مەڵبەندی حیزبەکەدا کۆبوونەوەیان بە سەرۆک و ڕاگر و بڕیاردەری بەشێک لە کۆلێژەکانی زانکۆکانی ئەو دوو شارە کرد، ئەمەش کاردانەوە و ناڕەزایەتی فراوانی بەدوای خۆیدا هێنا. هەرکات پیاوانی سیاسەت و بەرپرسانی حیزب و فەرماندەکانی جەنگ حوکمی ناوەندە ڕۆشنبیری و ئەکادیمی و زانستییەکانیان کرد، ئەوکات ئیدی زانکۆ و پەیمانگاکان دەبنە وێرانە و خەڵکیش ئومێدێکی ئەوتۆی پێیان نامێنێت. بەهۆی مامەڵەی حیزبیانەی پارتی و یەکێتییەوە لەگەڵ ناوەندەکانی خوێندن، تا ئێستا ئەم ناوەندانە نەیانتوانیوە ببنە هۆی پێشکەوتنی کۆمەڵگا و ئەو ڕۆڵە مێژوویەی هەردەم باس دەکرێت بیگێڕن. تەنانەت کاتێک بە لیستی ranking ی زانکۆکانی جیهاندا دەگەڕێیت، لە پلەبەندی یەکەم تا پێنجەمین زانکۆی دونیادا شوێنەواری هیچ زانکۆیەکی هەرێمی کوردستان بەدی ناکەیت. تەماشاکردنی زانکۆ و پەیمانگاکان وەک لق و کۆمیتە و ئۆرگانێکی حیزبی و مامەڵەکردن لەگەڵ مامۆستایانی زانکۆ وەک کادیری گوێڕایەڵی حیزبی لەلایەک و ئەنجامدانی کۆبوونەوەی حیزبی لەناو حەرەمی زانکۆ یان کۆکردنەوەی سەرۆک و مامۆستایانی زانکۆ لەناو بارەگای حیزبدا شکاندنی شکۆی ئەو دامەزراوە باڵایەیە و سەلمێنەری ئەوەیە پارتی و یەکێتی لە باشترین بارودۆخدا زانکۆ وەک بارەگایەکی خۆیان دەبینن کە هەرکات بیانەوێت بە زەقی ئاڵای حیزبی تێدا دەچەقێنن، وێنەی سەرکردەکانیانی پێدا هەڵدەواسن و دروشمەکانیانی تێدا دەڵێنەوە. لەلایەکی دیکەوە سەپاندنی نوێنەرایەتی کۆمەڵەی خوێندکاران لە زۆنی سەوز و یەکێتی قوتابیان لە زۆنی زەرد و فراوانی دەسەڵاتی بەرپرسانی ئەو ڕێکخراوە حیزبیانە لە پانتایی زانکۆکانی هەرێمدا هێندەی دیکە مانای سەربەخۆیی و پیشەییبونی لەو ناوەندە باڵایانە داماڵیوە و بۆتە مۆتەکەی سەر مامۆستا و قوتابیانی زانکۆ و لە زۆر بواردا دەستی گرتوون. پارتی و یەکێتی هاوشێوەی ڕژێمە گشتگیر و کلاسیکیەکان بە درێژایی سێ دەیەی ڕابردوو سەرقاڵی تێکەڵاوکردنی پەیامی سیاسی و حیزبی خۆیان بوون بە تەواوی کایەکانی ژیان، ئابووری و سیاسی و نیشتیمانی و تەنانەت ئەجێنداکانی خۆیانیان تێکەڵی کایەی زانستیش کرد و ئەو کایە گرنگەیان لە پەیامی خۆی خاڵی کردەوە.